نابیل خاتوون جەمیل. ئەمڕۆ ئاهەنگی دەرچوونمان هەیە، دەرچووی بەشی کارگێڕی کارم لە کۆلێژی تەکنیکی سۆران. زۆر دڵخۆشین کەوا گەیشتین بەم ڕۆژەدا. زۆر زۆر سوپاسی دایکم و باوکم بە تایبەت کەوا پاڵپشتم بۆ لەو ڕۆژەدا. هیوادارم بتوانین خزمەت بە خاک و گەل و نیشتمانمان بکەین. من وەکو قوتابیەک لە کۆلێژی تەکنیکی سوران لە بەشی IT زۆر دڵخۆشم کە ئەوڕۆ ڕۆژی تەخەڕوجمە. بێگومان بە هەوڵ و کۆششێکی زۆر ئەو ماندووبوونەمان چێشت و هیوادارم ئەو کەسانەی کە تا ئێستا لە خوێندن بەردەوام نینە بەردەوام بن و زۆر سوپاسی خێزانەکەم دەکەم، بەڕاستی زۆر پاڵپشتم بوون. من پیرۆزبایی لە هەموو قوتابیان و هەموو ئەو کەسانە دەکەم کە ڕۆژێک لە ڕۆژان ماندوو بوون و تا گەیشتن بەم ڕۆژە، هەروەها هەموو ئەو کەسانێک کە لە ئێستا لێرەن هەموو ڕۆژێک لە ڕۆژان ماندووبوونێکی زۆر نابین و تا گەشتن بەو ڕۆژە. من وەکو خۆم ناوم هیوا سەدیقە، لە بەش شیکای نەخۆشەکان 2 ساڵ پێش ئێستا لە کۆلێژ تەکنیکی سۆران ناوم هاتەوە. دوای ماندووبوونێکی زۆر و بە یارمەتی دایک و باوکم و خوای گەورە توانیم ئەو بەشە تەواو بکەم، خۆشحاڵم. قوتابی بوشڕا یاسین، دەرچووی بەشی ژمێریاری کۆلێژی تەکنیکی سۆران. خۆشحاڵ بووم لە ئاهەنگی دەرچوونمان لە 15مین خولی کۆلێژی تەکنیکی سۆران. سوپاسی دایک و باوکم دەکەم سەرەتا و خۆشم پاڵپشتێکی باش بووم، الحمدلله گەیشتمە ئەو ڕۆژە و تەخەروج دەکەم. زۆر سوپاس. سوپاسی خودای گەورە دەکەم کە توانیم ئەو قۆناغی ژیانم بە سەرکەوتوویی تەواو بکەم و هەروەها سوپاسی دایک و باوک و سوپاسی هەموو ئەو مامۆستا و هاوڕێ و کەسوکار دەکەم کە یارمەتیان دام. سمەر، دەرچووی بەشی کارگێڕی کار. سوپاس بۆ خوای گەورە توانیم دوا قۆناغەکانی خوێندن بە سەرکەوتوویی تەواو بکەم بە پاڵپشتی خانەوادەکەم و کۆمەڵێک هاوڕێی ئازیز. ئیمڕۆ بۆ قوتابیانی کۆلێژی تەکنیکی سۆران دەتوانین بڵێین ڕۆژێکی مێژوویە، چونکە ڕۆژی دەرچوونمانە. هەڵبەتە ئێمە سوپاسێکی بێپایان لە بۆ ڕێگری کۆلێژی تەکنیکی سۆران دکتۆر سیروان دەکەین. هەروە سوپاسی تاک بە تاکی قوتابیان و مامۆستایانمان دەکەین کە ماندووبوونیان لەگەڵمان کێشاوە و تاکو ئێستا لەگەڵمان بەردەوام بوون. من قوتابی کۆلێژی تەکنیکی سۆران سەلام سەلمان حەسەن، دانیشتووی شاری چۆمان، قوتابی کۆلێژی تەکنیکی سۆران بەشی کارگێڕی کار. سوپاس خوای گەورە کەم، سوپاسی ماڵەوەشەکەم کە توانیم بەم قۆناغە بگەم، سوپاسی مامۆستایانیشەکەم کە هاوکار بوون ئەو چەند ساڵە لەگەڵ ئێمە، بەڕاستی ماندوو بوون، دەستخۆشیان لێکەم.